نالی لە پارچە شعرەکەیە ئەڵێ ئەڵێم غەیلانی سەر و مێزەر درێنی سۆفیە یەعنی ئەمەن ڕێی محریمانی محرەمی سەر و توعریان هەر ئەونە بە قووەتە ئەڵێم غەیلانی باسی ڕێگای مەکە و مەدینەکە ئەڵێم غەیلانی سەر و مێزەر درێنی سۆفیە یەعنی ئەڵێ تەقریبەن وەکو بڵێت سۆفی ئەچن زۆر شت ئەکەن بە سەر و مل و قوربان پشت و تەرتیباتیان ناو خۆیانیان پێچاوەتۆ ئەمە بەڵام ئەم غەیلانەی ئەم ڕێگە هەموو ئەوانە ئەدرێنێ ئەڵێ کاکە ئەمە هیچ نییە ئەمە جێی محریمانی ئەمە ڕێی محریمانی مەحرەمی سەر و توعریانە ئەمە ڕێی ئەو کەسانە کە محریمن ئیحرامیان بەستووە و سەر و پیان ڕوتە چونکە عادەتەن ئینسان لە وەختی ئیحرامە سەر و پێی تەقریبەن ئەمە ڕێی محریمانی مەحرەمی سەر و توعریانە مەحرەمی محریمانی مەحرەم ئیحرام بەستوانی مەحرەمێکن کە زۆر مەحرەمن بەم شوێنە و سەریان ڕوت و سەر ڕوت و عریانە